جیاواز لە جیهانی ڕکابەری و ململانەی وەرزشی زۆر کات وەرزشوانان دەتوانن لەگەڵ بەردەوامبوون لە چاڵاچەکی وەرزشی ببنە خاوەن ناوبانگ و ژمارەی پێوانەی تۆمار بکەن لەسەر ئاستی جیهاندا. تایلەر فلیپس لە تیپی یو ئێس ئێکس بی ئۆ جی توانی ژمارەیەکی نوێ تۆمار بکات لە نێو پەرتووکی گینسی جیهانی تایبەت بە ژمارە پێوانەییەکان. تایلەر لە تازەترین چاڵاچیدا توانی لە لەندەنی پایتەختی بریتانیا لەسەر پێت ئۆتۆمبیلی تەکسی نوێی لەندەن بەدارێکەوە باز بدات. فلیپس بووە خاوە ژمارەی پێوانەی لە بازدان بەسەر ئۆتۆمبیل کاتێ ئەم چاڵاچە لە نزیک یاریگای لەندەنی ئۆلمپی ئەنجامدرا. ئۆتۆمبیلەکان بە دووری دوو مەتر و بەرزی یەک مەتر و شەش سانتیمەتر لە تەنیشت یەک وەستێنرا بوون. هەر لە جیهانی سەرچێشی و تۆمارکردنی ژمارەی پێوانەیی لە چاڵاچێکی دیکەی تایبەتدا لە شاری لێدس ئەستێرەی یاری جیمناستیك ئەشلی واتسۆن توانی ژمارەی پێوانەیی ڕابردووی بشکێنێت لە بازدان لە نێوان دوو ستوونی ئاسۆییدا. لە ڕابردوو ئەم یاریزانە ماوەی 5 مەتر و 87 سانتیمەتری تۆمارکردبوو. بۆ ئەمجارش توانی بە دووری 6 مەتر لە نێوان ستوونەکان باز بدات و پارێزگاری لەم ژمارە پێوانەیە بکات لە نێو پەراوی گینس. لە وڵاتی چینیش یاریزان جانگ شوانگ توانی خێراترین کات لە ڕاکێشانی ئۆتۆمۆبیل تۆمار بکات. شوانگ بۆ دووری 5 مەتر توانی بەدەست ئۆتۆمبیل بە ماوەی 1.13 چرکە و 27 لە دەیا چرکە تۆمار بکات. بەمەش بووە خاوەن ژمارەی پێوانەیی لە نێو پەرتووکی گینس. لەلایەکی دیکە ئەیوب تاوبی ئەو یاریزانەی کە بە تەقلە لێدان بەناوبانگە بۆ ئەمجارە توانی لە ماوەی 30 چرکەدا 12 بازدانی سومەر ساڵت تەقلە لەسەر یەک قات ئەنجام بدات. بەمەش ئەیوب ناوی خۆی خستە نێو پەرتووکی گینسی جیهانی تایبەت بە ژمارە پێوانەییەکان.